دەمانەوەی لە خنکان ڕزگاری بکەین. وەکو وەرە وەرە وەرە، دەستت بینە، دەستت بینە، دەستت بینە. سوپاس بۆ خوا توانیمان ڕزگاری بکەین لە خنکەکە، زۆر ماندوو بووە. مەلوانی زۆرم فولم فول، بەس ماندی، تاقەتم نەما، بەس ئەوە نایێ ئاوەکە بە قوت دەبی ها. لە زێی گەورەوە لە سنووری نێوان ناحیەی کەڵەک و قەزای خەبات لەگەڵتەنین. ئێمە ئێستا لە زێی گەورەینە بۆ گواستنەوەی جۆش و خرۆشی خەڵک و هەم دەمانەوێت هاوکارێکی باشی تیمی بەرگری شارستانی بین لە هۆشکارکردنەوەی خەڵک لە خنکان. ئەمە بەلەمە سەلامەتەکەی پایتەخت میدیایە، دەمانەوێت بەو بەلەمە لە نێو خەڵک بسوڕێینەوە و لای خەڵک وەڵبگرین. کەسێک خەریکە بخنچێ، دەمانەوێت هاوکاری بکەین. لادەن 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 لادەن، یەک دقە. دەمانەوێت لە خنکان ڕزگاری بکەین وەکو تیپی پایتەخت میدیا. کوا کوا چیانەوە؟ بڕۆ بڕۆ، کوا بڕۆ. ئەوەیە کەسێک ماندوو بۆ دیارە لە زەیگەوە، دەمانەوێت ڕزگاری کەین لە خنکان. وەرە وەرە وەرە، دەستت بینە، دەستت بینە، دەستت بینە. ئەوێ کڵاوە. وەرە وەرە، دەست بینە، دەست بینە، دەست بینە. سپاس بۆ خوا توانیمانەوە ڕزگار بکەین لە خنکان. هۆکاری چ بوو؟ چوومە دەردیشە تێمە هێرە، ماندی بووم. ماندی بوو. ئەی نازانی کە مەلەوانێکی چاک نەبی نابی؟ مەلوانی زۆرم فولم فول، بەس ماندی، تاقەتم نەما. ئەرێ والله. سەلامەتی. سوپاس بۆ خوا توانیمان ئەمە ڕزگارکەین لە خنکان. ئێستا دەمانەوەی یارمەتی بدەین وەکو سواری بەلەمەکە بێ. سوپاس بۆ خوا توانیمان ڕزگاری بکەین لە خنکەکە، زۆر ماندوو بووە. ئەوە سواری بەلەمەکە بوو، ئێستا ئیسراحەت تەوا، ئیسراحەتی خۆت وەڵگرە. سوپاس بۆ خوا کە توانیمان ڕزگاری کەین لە خنکان. وەکو تیمی پایتەخت میدیا کە بۆ گواستنەوەی هەواڵەکان لە زێی گەورە بووین کە جۆش خرۆشی هاوڵاتیان، توانیمان ئەم گەنجە ڕزگار بکەین لە خنکان. بینیتە؟ ها؟ ئەوە ئاو. دەزانیم چم کرد؟ تووشی شۆک بووە. دەزانین چم کرد؟ دەزانین چوومە ئاخیری، لە ئاخیریەمەوە دێمەوە حەیا ئێرە. چ بکرد؟ ماندی بووم، چوومە لاوندەر ئەکن ئاوە لاوندەر. مامم گوتی یاڵڵا با بچنەوە، گوتم یاڵڵا. هندێک استراحەتم برد، گوتم با بڕۆن. گشتمانی بەس دەتەوێن بگمە کن لاوندەر کن با بیخۆم، تەواو ناتان بووم. ئەوانەی ئەو لەگەڵیشی بوون هاوکاری بوون لە خنکان، بەڵام ئێمە زوو گەیشتنە لای. سوپاس بۆ خوا توانیمان ڕزگاری کەین. باشە، دەست خۆش. هاتن والله باشە. وەنج نازانی لە خۆڵە. ئارێ والله باشە برێم، لەو دوێ لەسەرەیە گۆ بگ من خەڵکی ڕۆژاڤامە. خەڵکی ڕۆژئاوا، وەکو دەبینین لە ڕۆژئاواوە خەڵکی ڕۆژئاوانە لێرە مەلە دەکەن. بەس تۆزێکی خەتە بوو، هەو سەفینە هەو ئەو ماکینەکە سەریعی دچی مشکل، ئەو سەریعەکە دچە ئەو تۆزێکی هەرد بێ لە خەلک ئەو. ئارێ والله ئەمن خەتەی ئەوە بوو، یعنی ئەمن زۆر لە ئەوە دەترسم. ئەمن کۆت پندێک زۆر عەدەلە بکەم، ئەوە نایێ ئەوەکە بە قوەرتر دەبی. هۆکاری ئەو ماندووبوونەی دەگەڕێتەوە بۆ شەپۆلی سەفینەکە. ئەرێ والله. ئەوە مندالی ژایە، مشکلە زۆری نەفەری هەیە لەو لێرە. من دەتەم ئەوە بچی لەو لە لو قەتعکەم، ئەم ئەو قەتعایی سنیا والله زۆر ئاسانە لو من، بەس ئەوە نایێ ئاوەکە بە قوت دەبی ها، بزان بە ئاوەکە دیک بە قوت دەبی. نەگەر ئەوە ئەمن نەگەر ئەوە دەچم، ئەمە تەنگ نەفەسم هەیە، حەساسیەم هەیە ناو سینگم.